مافەکانی ئاژەڵان یەکەمیان لا تەسب و دیک پێغەمبەرە فەرمی علیه الصلاة والسلام هارجیز جوێن بە کەڵەشێر مەدەن کەڵەشێر وەکو نمونەیە کەواتە بۆ دنیا جوێن بە هیچ ئاژەڵێ بی بە تایبەت کەڵەشێر فەینەه یوقید للصلاة بە ئاگا دێنێتەوە بۆ نوێژەکانت و لەعنەتیش هەر مەمنوعە یەکێکی بینی لەعنەتی لە کەڵەشێرەکە فەرمی لا تەلعنه فەینەه یدعو الی الصلاة لەعنەتی لێ مەکە چونکە ئەوە بەرەو نوێژ دەبات کەواتە هەموو زیندەوەرێ تۆ مەمنوعە جوێنی پێ بەی مەمنوعە لەعنەتی لێک شایسته اول لعنت نین لعنت کیه تو با خود خود بیت ملعون خواب ما پارس جایش ام پیغمبر صلی الله علیه و سلم جود رجی چی بینی یک داخل رابو بنو سوانی فرمی لعن الله من فعل هذا لعنتی خواه لو کسب کاری وای کرد ای من پیم نوتن پیشتر لعنت من ضرب الدابة في وجهها او وسمها في وجهها ای من نمو لعنتی خواه لو کسب دم شاوی اجل دا ای من نمو لعنتی خواه لو کسب ده مشاوي أجل داخكات مقدامي كري مع يكرب فرمي سمعت رسول الله صلى الله عليه وسلم ينهى عن لطم خدود الدواب ورب أخواج يوم ليبو بيغمر فرمي صلى الله عليه وسلم زلنا كيشن برومتي أجل كان بدأ مشاوي أنا ممنوعة قد غير نهى عن خصاء الخيل والدواب ئاژەڵە نێرینەکان بە هەموو جۆرێ خەساندنیان قەدەغەیە لە فەرموودەیەکی لاوازدا نەها عن التەحریش بین البهائم بە شەردانی ئاژەڵان بە هەموو جۆرێ قەدەغەیە ئیمامی معەممەر بە سەنەدێکی سەحیح لە جامیعەکەیە لە تەواوسی کوڕێکی سانە ئەیجەڕێتەوە فەرمێ لا یەحل لئەحەد ئەن یحرش بین البهائم بین الدیکەین ئەو فعلین ئەو فما فەوقەهما بە هیچ جۆرێ حەڵاڵ نییە دروست نییە ڕێگە پێدراو نییە لە ئیسلاما دوو کەڵەشێر بێتە شەر ئەمانە چن ئاسنیەکەکەن بە پاژنەشیانە بۆ هیچ شعب یەکتر بینی ناکەن ئەیە خوای لەو سەرەوە سەیر ناکەن ئەلەم یەعلەم بی ئەنە الله یەرا دوو سەگ دوو لە ڕێژە ناتان ئەدەن بەشەر دوو ئاژەڵ و هەروەها لەعەنە الله من اتەخەذە الشەیئە فیه الڕوح غەڕەضا لەعنەتی خوا لەو کەسە بێ ئاژەڵێک ئەبەستێتەوە لە دوورەوە بۆ مشت بۆ دەستڕاستی تەقەی لێکا یا مەسەلەن تیری پێوانێ ئەگەر مەڕێک بێ و بزنێکیش بێ کە جائزە گۆشت خواردنی مادەم ئاوا کوژراوە نەها عن ئەکل المجەثەمە پێوانسان فەرمێ بۆتان نیە بیخۆن هەرچەند گۆشتیشی حەڵاڵ بێت لەعەنە الله من وەقع على بەهیمە لەعنەتی خوا لەوانە بێ کە جووتە بن لەگەڵ ئاژەڵە ئیبن عەباسە فەرمێ لا ینظر الله الى من وەقع على بەهیمە هەرگیز خودا سەیری ئەو مرۆڤە ناکات کە کارێکی نابەزی بۆ زۆری ئەنجام داوە لا ينبغي أن يعذب بالنار إلا رب النار هيش كس يبويني أجل سزا بدات بسوتان بداخ كردن إلا مقل خواي آقل كخواي سبحانه وتعالى هيش كس يبويني آزادي أجل زودك بلام خزمتي شينكات دخلت امرأة النار في هرة حبستها آفرتك بهوي بشيريك وخداخ سيد جهنم شنك سجنك حتى ماتت جوعا حتى لبرساتو بي ئەنجا خی گەورە میهرەبان بەو سزایە گەیان سوبحانەه وتەعالا لەبەرەوە ئەگەر تەیریەکە هەیە خزمەتیکە ئەوە بمرێ لە برسازانی چی لیەکەن یا لە قەفەزی حەیواناتی مەسەلەن ئەوانەی کە شوێنی سەردانیانەکەن کە بینینی ئەو مەنزەرانە یا ڕاگرتنی ئەو جۆرە ئاژەڵانە دەبێت مەسئولیەتە لای خوا سوبحانەه وتەعالا بۆ ئاژەڵەکانە فەرمێ لا تەتەخیذوها کەراسی پشتی ئاژەڵەکانتان واتە وڵاخەکان مەکەنە کورسی دوان بەیەکە گەن فرە ڕێزیەکەن دابزن کاکە هیلاکنەوە هەر قسەکە فەرمودانیشن ئاسازیە قسەکەن باوانەی سەحەت کرد لە سەفەرەکە فەرمی لا یەبقیەنە فی ڕەقەبەتی بەعیر قیلادە من وتر ولا غەیرێ هەندێک ملوانکەی ئەستور داری تیشتیش ئەیان کرد بە ملوانکە ئێ بابە من ڕاکات لە ملی ئەژگیری تەنگە نەفەسە بێ زەنگۆڵەیەکی قورسیان کردووە بە ملیەوە قەدەغەیە و دووەمیش لەبەرەوەی مەلایکە نابێتە هاو سەفەری ئەوەی کە ئاوە جەرەسێکی لەم لایە ئەقیڕ الطەیر عەلی موکناتها هێلانەی باڵەندە تێک مەدەن دەوازاتە چی پێ بڵێت